دوایین پاشماوەی بنەماڵەیەک کە لە سەرەتای دروست بوونیەوە هەڵوەشە. شارۆچکەی بنەسڵاوە لە هەولێر. پیاوێک کاژێر نزیک 11:30 شەوی 29/4/2020 دەچێتە ماڵی کچەکەی کە 5 مانگ بوو هاوسەرگیری کردبوو. بە نارنجۆکێک کۆتایی بە ژیانی خۆی و کچەکەی دەهێنێت. شاید حاڵەکان باسی ڕووداوەکە دەکەن. ئەو دەرچووە دەرەوە و سوار سیارەکەی بوو بە ڕژوورەوە بوو تۆزی ئەوها ڕۆیشت. وەڵامەش ڕاوەستە وتمان داخوازی بێت چی بەشتێکی بەشک وشتێکی بەستیدا دەست خۆیان تەقینەوەیە بچوو بووە. وەڵا تۆزێکی پێچوو کوڕەکە هاتەوە. کوڕەکەوا گەنجێکە چەند مانیەکە هاتۆتە ئێرە. حتاشتە من کەریمی قسم لە بران نەکردە بەس دوێنێ نەبێ. وتم کاکە ئەمە لە ماڵی ئەوە بوو وتی ئارەڵە لە ماڵی. وتم چ خێرە مەسەلێ هیچ نییە کۆشک و سەلامەتن. وتی وەڵا ئەو غەزورە شێتەی من خۆی و کچەکەی خۆی کوشتووە. ڕوومانێکی بەدەستەوە بۆ لە بینی خۆی و کچەکەی خۆیان تەقاندێتی بۆ داوای لە زاواکەی کردووە کە بچێتە دەرەوە بەو شێوەیە زاواکەی جێڕایەوە کە خۆی هاتۆتە دەرەوە نردێتی هۆڵەکە. ڕوومانەکەی لە بین خۆیان تەقاند و حەڵقەکەی دەرکوتەوە و کچەکەی خۆی داوەتە بانیەکە بە ئەو کارە نەکات و لانجەمدا و کارە ساتی لێکەوتەوە. لەو ماوەیە دیارە زۆر داوای کردێکە ئەو کچەی دەبێت تەلاق بدرێت. لێکۆڵینەوەکان بەردەوامن. هەرچەند باس لە هەندێک هۆکار دەکرێت لە کوژرانی ئەو باوکو کچە. لێکۆڵینەوەکان کە هەتا ئێستا کراون ئەو کەسە دیارەبار و دەرونی تێک چووە ماوەیەکە داواکاری سەیری هەبووکو ئەوەی کە داوای کردووە کچەکەی دەبێت تەلاق بدرێ. زۆر هەرس و کەوتی تریشکە وا نیشان دەداتن دیارەبار و دەرونی باش نەبووە و ئەم شەویش کە دەستی داوەتە ئەم کارە دیارە لە هەمان بە هەمان شێوە دیارەبار و دەرونی تەواو نەبووە. هەندێک پۆستی کردووە پێشووتر و ئەم شۆش بەر لە ڕووداوەکەش پۆستی تری کردووە کە باسی مردن و ئەوشتانەی کردووە. دیاری عەلی تەمەن 45 ساڵ خۆی و زاواکەی پێشمەرگە بوون. خاوەن دوو کچی دیکەیە و خەڵکی کفریە. خەڵکی گەڕەک دەڵێن کچ و زاواکەی دیاری دوو مانگ بوو هاتبوونە ئەم گەڕەکە و هیچ نیشانەیەک لە ناکۆکی لە نێوانیاندا نەبینراوە. ئەمە دوایین پۆستی فەیسبووکی دیارییە. نزیکەی یەک کاژێر بەر لەوەی کە بێتە ئێرە و ئەو ڕووداوە ڕوو بدات. دەڵێن زۆر جار بابەتەکانی سۆسیال میدیا گزارشتن بە ناخی مرۆڤەکان. ئەمە گزارشتی ناخی دیاری بێت یاخود دیاری وەک دەڵێن نەخۆشی دەرونی هەبوو بێت یا هەر هۆکارێکی دیکە بوو بێتە هۆی ئەم ڕووداوە لەلایەکە. لایەکی دیکە ئەوەیە دیاری بەم کارەی ئەم کۆتایی بە ژیانی خۆی هێناوە. هەمیش قفڵی نەمانی بۆ هەمیشە بەسەر ژیانی کچەکەشیدا داو کۆمەڵێک خەمو گومانیش لە دوای خۆی بۆ کەسبکاری بەجێهێشت. هادی سەلیمی ڕووداو هەولێر.